النصر إلا من عند الله العزيز الحكيم. پێرشە موشەکی و درۆنیەکانی سوپای پازارانی ئێران بۆ سەر قەوارەی زایۆنی، کاردانەوەی جیاواز و بەرفراوانی نێودەوڵەتی و جیهانی لە نێوان ئیدانەکردن و داوای دان بەخۆداگرتن تا دەگاتە پشتیوانی لێکەوتەوە. لە دوای هێرشەکە، جۆ بایدنی سەرۆکی ئەمریکا پەیوەندی بە بنیامین ناتانیاهۆ سەرۆکوەزیرانی قەوارەی زایۆنیەوە کرد و پابەندی وڵاتەکەی بە پارێزگاری لە ئاسایشی قەوارەکە دووپات کردەوە. ئۆرسلان ڤۆن دێر لاین سەرۆکی کۆمسیۆنی باڵای یەکێتی ئەوروپاش ڕایگەیاند بە توندی ئیدانەی هێرشە بێپاساوەکەی ئێران بۆ سەر ئیسرائیل دەکەین. دەشڵێت پێویستە لەسەر هەموو لایەنە کاریگەرەکان بارگرژیەکان ڕابگرن و کار بۆ گێڕانەوەی سەقامگیری بۆ ناوچەکە بکەن. ڕۆبۆرتا میتسۆلا سەرۆکی پەرلەمانی ئەوروپا ڕایگەیاند هێرشەکەی ئێران هەڕەشەی دروستبوونی بێسەروبەری لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەکات. ئەلێکساندەر دیکرۆ سەرۆکوەزیرانی بەلجیکاش دەڵێ ئێران وڵاتێکی ناسراوە بە پشتیوانی تیرۆر. هێرشەکەی بۆ سەر ئیسرائیل پەرەسەندنێکی مەترسیدارە بۆ دروستبوونی توندوتیژی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. ئیمانوێل ماکرۆن سەرۆکی فەڕەنساش هەڵوێستی توندی دەربڕی و ڕایگەیاند بە توندترین دەستەواژە هێرشە بێوێنەکەی ئێران بۆ سەر ئیسرائیل ئیدانە دەکەم کە هەڕەشەی تێکدانی لەسەر سەقامگیری ناوچەکە دروست کردووە. ماکرۆن دەڵێت فەڕەنسا لەگەڵ هاوبەشەکانی کار بۆ کەمکردنەوەی بارگرژیەکان دەکات و داوای دان بەخۆداگرتن دەکات. ڕیشی سۆناک سەرۆکوەزیرانی بەریتانیاش ئیدانەی هێرشەکەی کردووە و ڕایگەیاند بەریتانیا بەردەوام دەبێت لە پاراستنی ئاسایشی ئیسرائیل و سەرجەم هاوبەشەکانی لە ناوچەکەدا. هەریەک لە وڵاتانی عێراق، سعودیە، میسر، قەتەر، ئەردەن، عومان، ئیمارات، کوێیت لەگەڵ بەحرین ڕاگەیەندراوێکیان بڵاو کردەوە و داوا دەکەن لایەنە ناکۆکەکان لە پێناو ڕێگری لە پەرەسەندنی زیاتر و تێکچوونی سەقامگیری ناوچەکە دان بەخۆدا بگرن. لە بەرانبەردا رووسیا ڕایگەیاند مۆسکۆ نیگەرانە لەبارەی ئەوەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕوودەدات. دەشڵێت پێشتر چەندین جار دووپاتمان کردوێتەوە کە دۆخی نائارامی لە ناوچەکە و بوونی چەندین ناکۆکی جیاواز بە تایبەت ململانەی فەڵەستین ئیسرائیلی دۆخەکە خراپتر دەکات. وەزارەتی دەرەوەی تورکیاش ڕایگەیاند هاکان فیدان وەزیری دەرەوەی تورکیا لەگەڵ حسین ئەمیر عەبدوڵڵاهیان قسەی کردووە و ڕایگەیاندووە ئەنقەرە نایەوێت دۆخی ناوچەکە زیاتر ئاڵۆز ببێت. صبرت والله صبرت. المدار طاح المدار.